خۆشەویستان و ئازیزان سڵاوتان لێبێ خۆشحاڵم لەگەڵتان ئابمەوە بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێی بەرنامەکەمان بۆ ئەم جارەی بەرنامەکە باس لە نەخۆشی بەکتریای گەدە دەکەین بزانین بەکتریای گەدە لە کێوە دەگوازرێتەوە بۆ کوێ ئایا لە خواردنەوە دەگوازرێتەوە یاخود نەخێر لە مرۆڤە بۆ مرۆڤێکی دیکەش دەگوازرێتەوانە ئەویش بە میوانداری دکتۆر هێز نیهادا کە پزیشک و پسپۆڕە لە بواری نەشتەرگەری گشتیدا بزانین وەڵامی دکتۆرەکەمان چی دەبێت و لە هەمان کاتە هەر لەگەڵ پزیشکەکە دەچینە لای هاوڵاتیان بزانین ئەوان سەبارەت بە تەوەری بەرنامە و لەگەڵ ئەوەشدا چ پرسیارێکی دیکەیان دەبێت لە دکتۆرەکەمان بۆیە ئێوەش دەتوانن تا کۆتایی بەرنامە لەگەڵ ئێمە بمێنەوە تا سوودێکی تەندروستانش بە ئێوە بگەێنین. دکتۆر گیان سپاس دەکەم کە هاتیت. زۆر سپاس دەکەم بەخێر بێن خێر هاتنی تەلەڤزیۆنی زوومەکەم. زۆر سپاس دەکەم دکتۆر گیان با لەوە دەست پێ بکەین باسی بەکتریای گەداکەین بەکتریای گەدە پێناسەیەکمان بۆ بکەیت چییە کێ تووشی ئەبێت و دەبێت چۆن خۆمان پارێزین؟ بەڵێ باش بەکتریای گەدە میکرۆبێکە بەکتریایە ساڵی 1965 لایەن دوو زانای ئوسترالی دۆزرانەوە جایزەی نۆبڵیان وەرگرت لەسەری ئەمە لە ڕێگەی خواردنی کە تووشی و بەکتریا بوو بێ نەقڵ بێ بۆ مرۆڤ و لە گەشەی لە گەدەی مرۆڤ گەشە ئەکات و لە بیئەی ترشەڵۆکی ناو گەدەیە بیئەکەی پێ گونجاوە لەوێ گەشە ئەکات و دەبێتە هەوکردنی درێژخایەن و دروستکردنی برینی گەدە و دوانزەگرێ دروستەکە لەبەرەوەی ترشی گەدە زیا ئەکا ئەمە لە ڕێگەی خۆرە خواردنەوە لە ڕێگەی لیکەوە لە ڕێگەی ماچ و ئەوانەوە لە کەسێک کە توش بوو بێ بۆ کەسێکی تر ئاسایی ئەگوازێتەوە بەس بە تەمەنی توشبوون هەموو تەمەنێک قابلی توشبوونە ئەگەر بێت و خواردنێک بخوات کاتێ کە بەکتریاکەی بە ڕێژەیەکی زۆر تیا بێت ببێتە هۆی چاندنی ئەو بەکتریا لە ناو گەدەی مرۆڤ. باشە دکتۆر تا چەند ئەم بەکتریایە کوشندەیە؟ دەتوانین وای پێ بڵێین؟ بەڵێ بەڵام ڕاستەوخۆ نەخێر. ئەم بەکتریا دەبێتە هەوکردنێکی درێژخایەن و شێوەیەکی خاو لە گەدە دروست دەکات و ئەم لە ڕێگەی هەوکردنەکەەوە ئەگەر درێژە بخایەنێت و ماوەیەکی زۆر بخایەنێت لەوانەیە بێ بە برینی گەدە زۆر جا برینی گەدە بە حاڵەتی کتوپڕ سەدای نەخۆشخاناکە لەبەر بوونی نەزیف خوێنبەربوونێکی زۆر لە گەدەوە هەنێ جار بەڕشانەوەیەت هەنێ جار نابێ بەهۆی ڕشانەوە و خوێنێکی زۆری لێ ڕوا و لەوانەیە ئەو کەسە تووشی سەدمە بێت و گیان لەدەست بە ئەگەر بە شێوەیەکی ناڕاستەوخۆ بڵێین. کاتە لەم حاڵەتەیانە مەترسیدارە. بەڵێ ئەکید. چۆن نیشانەکانی بدۆزینەوە دواتر ئەچینە سەر نیشانەکان دکتۆر گیان بەڵام ئەمەوێت شتێکی تر بڵێم ئەگەر هەر حەزەکەی بڕۆین گفتوگۆیەکی تر بکەین مناڵ تووشی ئەم حاڵەتە ئەبێ؟ بەڵێ. باشە بۆ مناڵ هەستیارترە یاخود بۆ گەورە؟ خۆی لە کەسێک بۆ کەسێک ئەکید هەموو نەخۆشیەک جیاوازە بەپی جیناتی کەسەکە و بەپی بونی کەسەکە و ڕێژەی بەدخۆراکیەکەی هەروەها ڕێژەی ئەو بەکتریای کە دەچێتە گەدەی و چەندێک هەوکردنی هەیە لە گەدەی یاخود خواردنی ناتەندروست دەخوات و زیاتر معارزە بۆی نیشانەکانی لێ دەرکەوێ نەقسی هەنێ کەم خوێنی و یان کەمی ئاسن و کەمی ڤیتامین دی و کالسیۆم ڤیتامین دی شەکە نەقسی ڤیتامین دی شەکە و ئەمانە تیا دروست بێ ئازارمان هەیە ئازاری دەبێ لە هەنێک کەسە ئازار هەیە لە هەنێک کەسە ڕشانەوە لە هەنێک کەسە لەوانەیە ڕیخۆڵەکانی تێکچێ بێتە هۆی باکردن و قەبزی یاخود سکچوونی ناو بەناو کێشدابەزین ڕشانەوە لەوانەیە خوێنی تیاابێ یان ئازاری زۆری ناوسکێ بێ بەهۆی بوونی برینەوە لە یان هەوکردنێکی درێژخان بەڵام هەنێ جار ئازاری نییە و هیچ نیشانەیەکی ئەو تۆی نییە ئەمە پێڵەن هەڵگر لەو کاتانەیە هیچ چارەسەرێکی پێویست نییە هەڵگری بەڵێ کەواتە ئەمە لە ڕێگەی خواردنەوە هەندێک جار ئێمە تووشمانە بێت ئەم خواردنە گرنگە لە ڕووی سەرچاوە مرۆیەکان باشکردنی چۆن بتوانین ینی ئەم خواردنە بە پاکی ڕابگرین یاخود نەخێر ئەم بەکتریا هەر لەناو خواردنەکە هەیە ئەگەرچی ئێمەش بە پاکی ڕای بگرین طبعا بە ڕێژەیەک هەموو جۆرە بەکتریایەک هەموو جۆرە میکرۆبێ لەوانەیە ڤایرۆس هەموو جۆرە بوونەوەرێک لەسەر خواردنەکان هەیە بە شێوەیەکی ئاسایی بەڵام مەناعی جسمی ئینسان واتە یعنی بەرگری لەش ڕێگرە لەوەی کە ئەم گەشەیەکی زیاد لە ڕادە بە دەر بکات ئەم میکرۆبانە و ببێ بەهۆی هەوکردن. کەواتە بەرگری لەشی مرۆڤ ڕۆژانە لە شەڕکردنە دژی هەموو خواردنێک کە میکرۆبی تیاابێ یان شتێک کە دەچێتە ناو لەشمانەوە دەچێت ناو جۆگەی هەرسەوە یان دەچێتە بۆری هەواوە مەسەلەن هەموو میکرۆب لە هەوایە هەیە و چێتە ناو بۆری هەوا بەڵام بەرگری لەشمان ڕێگرە لەوە بەڵام ئەگە بێت و ڕێژەکەی زۆر زۆر بێت واتە لە توانای بەرگری لەش زیاتر بێ و کاتە هەوکردنەکە ڕۆیات و دەبێتە هۆی توشبوون بە نەخۆشەکە زۆر باشە بۆ بەکتریاکەش زۆر باش دوایە چینە سەر نیشانەکانی و ئایا ئەمە نەشتەرگەری ئەوێت یاخود نایەوێت خۆشتان هە بەردەوام ئەبین و دەچینە لای هاوڵاتیان بزانین پرسیارەکانی هاوڵاتیان چێت سەبارەت بە تەوەرەکە. دکتۆر گیان بێگومان هاتمە لایم هاوڵاتیانە من سپاس دەکەم کە ئاوامان دوو تەکەین هینە ناو هاوڵاتیانەوانێ و گفتوگۆکەین هەر حەزەکەم بۆتان بۆ ئێوەش ڕوون بێ ستایلی بەرنمەکەمان بەم جۆرەیە لەگەڵ پزیشکە بەڕێزەکانە یین سەردانی هاوڵاتیانەکەین لە نزیکەوە لە بارودۆخی تەندروستیانە پرسینەوە زۆر سپاس دەکەم زۆر سپاس اینجا بۆ ئەم جارە باس لە ئازار و نەخۆشیەکانی ڕیخۆڵە و گەدە ئەکەین اینجا کێ پێی خۆش بێ پرسیاری لێ بکە ئەتوانێ پرسیار لەکەم بزانم بەڕێزت هیچ پرسیارێکت هەیە لەسەر نەخۆشی گەدە یان ئازاریان بۆ نمونە ئێمە لە خۆمانەوە هەندێک جارە چین بۆ دەرمانخانەیەک لە خۆمانەوە دەرمانە کڕین هیچ کات هەبوو ئەم پرسیارت لا دروست بێ ئەم دەرمانە بەبێ ڕاوێژی پزیشک کڕاوە لەوانەیە کاریگەری خراپ لەسەر تەندروستی بەڵێ من ماوەکە نەخۆشی گەدەم هەیە ماوەیەکە بەس باش بوو باشە باش بوون تقریبی نزیکە دوو هەفتە دەبێ ئێستا نەخۆشەکەم دروست بوویتەوە نەخۆشەکەم دروست بوویتەوە کە شتێک دەخۆم جەنابت فەرمووت ماوە ساعت دەک ساعت و نیوەک خۆمە قورس بکەم بێتەوە خۆش بکەم نایەتەوە ناڕەحەتم زۆر ناڕەحەت دەبم. ئەمە نیشانەکەی چۆنە دکتۆر؟ سەردانی پزیشک کرد بۆ مەبەستە؟ لەو ماوەی نەچوویمە نەکو پێشدا دەچووین بەڵێ. پێشتری کەواتە پێشتریش هەبووە؟ بەڵێ هەبوو بەس لە کەیەوە؟ بەو نەوعەی نەبوو. لە کەیەوە؟ لا تاقریبا دوو سێ ساڵە هەیە. باش ئەمە زۆر زۆر گرنگە هەموو نەخۆشیەک وەکو وەکو نەمامێک لە گۆپکەیەکەوە دەست پێکا وردە وردە گەورە ئەبێ یعنی چۆن خانوویەک دروستەکە یەکەم جار بە بلۆکێک دەست پێکا نەخۆشیش هەنێ نەخۆشی هەیە بەو شێوە دەست پێکا یەکەم جار هەستی پێ ناکەی دوای کە هەستی پێکی نیشانەکانی بەسیتە دوای وردە وردە مانگ تێپەڕێ ساڵ تێپەڕێ سێرگی نیشانەکان زیا ئەکا ئەمە زۆر گرنگە کە لە ئەوڵەوە بە جدی وەریگری هەموو شتێک دوو ساڵ لەوە پێش چوومەکەن دکتۆر هیوا هیوا ئەو بەکری سلێمانی بەڵێ نازۆری بۆ شتەکانم پێگۆ بەڵێ نازۆری بۆ کردم بەڵێ عیلاجێ تقریبی دوو نەوە حەب بوون چوار هەفتەی دامێ تا ماوانە باش بوو بەس تقریبی دوو هەفتە سێ هەفتەیە دروست بوویتەوە زۆر باشە کێشە نییە مادام گرنگترین شت نازۆرت ئەنجام داوە شتێکی زۆر زۆر گرنگە بۆ بەشێکە لە پشکنین چۆن سێری نەخۆشەکەی کە سەردانەکە سێری دەستیەکەی سێری دەمچایەکەی ئەبێ بە هەمە شێوە سێری ناو مەعیدە و ئەوانەش بکەیت بە تایبەتی یەکێکە گەر سەر و ساڵ بێ کە ئەوەت ئەنجام داوە شتێکی باشە هیوادارم شتەکە جدی نەبێ بەڵام پارێزیش لەگەڵ گرنگە ئەو حەبی کە چۆن دایتێ لەگەڵ پارێزیش باماشەوە ڕێنمایی هەیە ئەمە بخۆ ئەوە مەخۆ هەنێ خۆراک هەیە باشە بۆ گەدە هەنێ خۆراک هەیە خراپتر دەبێت. بەس ئەوڕۆ بەیانی بەیان نانم نەخوارد بوو بەڵێ. پێش نیوڕانێ جەماعەتم کرد هەر زۆر زۆر بێخێر بووم بە برسی بوون هەر زۆر زۆر خەراب بووم کەسەکە خۆم تۆزەکە نی ئاخۆن نەبێ گەر زیاد بخۆم نی خوا خۆم قورس بێکم بێتەوە خۆم ڕاستەکەی وایە هەست جاری دەکەی بە وایە قورسیەک ئەرێ بێت. ئێستا خنکێم. ڕاستەکەی. باشە لە پشکنینەکانا چی دەرکەوت؟ وەڵی نەیگوت چیەتی؟ گوتی هیچی وات نەگوتم بێمەوە دکتۆر گیان گوتی بۆ چ دێەوە ئەوەی پێ گوت. ئەگەر ناڕەحەتی نەبێ باشە. کێشەیەکی وتی جدی بۆ نەبێ، دێیەوە. okay. باشە بەڵام دکتۆر بەڵام لەم حاڵەتەی ئەمان بۆ نمونە من ئەگەر ڕۆژانە نان نەخ بەڵێ. بەم شێوەی کە ئەمەیڵێ نانەکەی باش نەخواردووە ڕێنمایی بەڕێزت چییە؟ من پێم باشە هەموو نەخۆشە کە کێشەی گەدەی هەیە سەردانی دکتۆری کردووە نەخۆشەکەی دەرکەوتووە چییە پارێزی زۆر مویمە بۆ نە خۆراک ئەو خواردنی کە ئەی خۆی زۆر مویمە بزانین چ شتێ باشە بۆ گەدە چ شتێ خراپە چ شتێ ترشی مەعیدە زیاکە ئەمە یەک دووەم ئایا لە عیلەکەتان نەخۆشی هەبوو لەو شێوەیە نەبووە برات باوکمان ئەمانە گرنگە زۆر باشە یەک شتی تر هەنێ شت هەیە وەکو چۆن وتمان خۆراکی خراپەیە هەنێ شتی ترێ وەکو جگەرە کێشان بە هەمان شێوە کاریگەری خراپی لەسەر نەخواردووە زۆر باشە هەنێ شتی تریش هەیە ئێمە زۆر جا حسابی بۆ ناکەین و خۆمان مقڕ ناکەین بە کەسێکی تر کە جیناتە کرۆمۆسۆم ئینسانێک بۆ ئینسانێکە گۆڕێ تووشی هەوکردنێکە بی لە یەکێکی تر تووشی هەوکردنێکە بێ تۆ باشترە بی دوای دوو ڕۆژ ئەو دوای دوو ڕۆژ خراپترە بێ هەردووکشتان هەمان شتە. وڵی دا کەسێک بۆ ماوەکە کەسێک گۆڕێت. ماوەکە خراپم بە خوێنی هەر خراپم بگە زۆری بخۆم هەر خراپ زۆر نار ڕاستە. تۆزێک وەستەر نانی خۆم ڕاستە ئەم، ئێ، من لەو شتەیە لەگەر ڕای کاکتۆر نیم کە پێی وتووی بۆچی سەری تۆ هەموو نەخۆشی هەموو کاتێ درگای بۆ واڵایە کاتێ سەر باتەوە گەر بێت و چاک نەبوو باشە تۆ چووی نازۆری بۆ کردووی دەرمانی بۆ نووسیوی بەڵێ. گرنگترین اه، شت لەم کاتە بینینەوەی نەخۆشە feedback ە ئیتر ئەگەر اه، گرنگە دکتۆر نەخۆشەکە ببینێتەوە بزان ئایا ئەو دەرمانیەوە دوو سارە بچیمە دوو سار دەبشتویمە لای بەڵێ کە تەواو بووین گوتم دکتۆر جان بێمەوە گوتی بۆ دێەوە دیارە مەبەستی بۆ ڕێکە دوورە لەوەی نا بە سەردانی کێ نازانم خۆی چاک دەبێ پێویست ناکە بێەوە خۆی چاکە بێ ئەوە بەس مەبەستی خۆی لەوەی گەورە مەبەستی ئەزانێ. لەوەی بوو بەس خۆی گەورە وابزانم. ئەتوانێت تاکید بێ کە تۆ چاکە بی دا نازانم ئێستا ئێمە دەرمانەکان ئێستا نووسین بە نەچیمەوە هیوای ئەوەی چاک دووبارە بیتەوە. نەچیمەوە کنێەوە هەیە ئێ خۆی ئەوەش بەڕاستی و کێشەی زۆرە لە هەنێ نەخۆشی دەبێت دوای چەند ڕۆژێک ببیرێ هەنێ بەڵێ. نەخۆشی دوای چەند هەفتەیەک باشە. هەنێ نەخۆشی ئەڵێی شەش مانگی تر وەرەوە تەواو ئێمە هەنێ نەخۆشی سێرەکەی هەر نەخۆشەکە هیچ نییە بەس تۆ دڵنیاکەیت و کە ئەمە نەخۆشی نییە ئەم شتە پێویست بە هیچ شتێک ناکە پێویست بە متابعەش ناکە ئەو شتەش هەیە بەڵێ بۆ نمونە بەڵام بۆ نمونە گرنگ نییە. لوویەکی چەوری هەیە لە ژێر پێستی لە پشتی ملیان لە شوێنێک ئەڵێی لووی چەوری ئەمە چەندێک هاتە چەند ساڵەکە هەمە هیچ گەورە بووە ئازار هیچ مشکلی نییە دکتۆری قەلقم ئەڵێ قەلقمە بەو بڕۆ خوا حافیز هەر کێشێکی بۆ دروست کردی حەجمەکەی گەورە بوو یان شتێک بوو اینجا بەپێی نیشانەکان وەرەوە نەک بڵێ ئەمە بێ شەش مانگ تر بیتەوە ببینی هیچ بەڵام پێویست ئێستا ناکات. ئەم مامە بەڕێزە ئازاری بۆ دروست بۆتەوە ئەی بەڵێ، نابێ ئەوە- بچێتەوە لای دکتۆرەکەی ئەوەیان گرنگە بەڕاستی مۆزوعی جۆگەی هەرس بە تایبەتی لە سەرو چل ساڵی تۆ بۆچی نازۆرەکەی دیارە شتەکە گومانی شتی جدی ئەکرێ پێویستە بە تەمامە سەردانی بکەمەوە جا نازانم جا بارزوو خۆت گرنگە زۆر گرنگە ئازارم پەیدا بێ بەڵێ هیچ نەخۆشە نازانێت کە ئازارەکەی بۆیە ناتوانێت تەکید بێ ئەمە گەدەیەتی ئیلا مەگە پێشتر ئەم مشکلی هەبوو بێ و تەشخیص کرابێ پێی وترابێ کە ئەمە گەدەیە یان بڵێ ئەمە ڕیخۆڵەیە ئەمە زراوە ئەمە دکتۆر زراوم ئازاری هەیە دکتۆر ڕیخۆڵە ئەستورم ئازاری ئەمن تۆ نایزانی چونکە تقریبا هەموو یەک دەماری دەمای ڕقم دەی لە مێشکەوە دەرەچێت بە بڕبڕەکانی پشتایەتەوە ناو سک وەک وایە بڵێ ماڵێک یەک فیوزی هەیە هەمووی لەسەر ئەو دەمارەیە تۆ ناتوانین بزەبت تهدیدیکەی ئەمە بەپێی چەند نیشانێکی جیاواز کۆکەیتەوە گومانی لەکەی تر سۆنەرە CT scan ە نازوورە ئەمانە ئەنجامەدەی بۆی تەکید بی ئەوەیە هەنەجا زۆ زۆر گرانە بزانی ئەمە ئازارەکەی گەدەیان ڕیخۆڵەیان دوانزەگرەیە زۆر گرانە بزانیت جێیەکیتەوە بەڵام لەم حاڵەتی ئێمە کە گەدەی ئێش لەبەرەوەی پێشتر تەشخیص کراوە کە کێشەی گەدەی هەیە علاجی بۆ نووسراوە ئەمە ئەگە ئازارەکەی بۆ بێت هەمان ئازاری جاری پێشوو بێ توان بڵێ گەدەیە بەس ئەگە بڵێ ڕێخۆڵەکان مێشێت مەبەستی وێ ناوسکمە یەشێ و هەم هەنێ جار نەخۆشی گەدە لەبەری خواردنەکە باش هەزم نەکە یان کێشەیەک بۆ دروستکان ترشەڵۆکی زۆر کێشە بۆ ڕێخۆڵەکانیش دروستەکە باماشەوە قەبزیەکە سکچوونەکە تۆ حاڵەتی نان خواردنە بۆ نمونە دوای ئەوە تووشی ئازارە بی جاروبار بەڵێ جاروبار دەرمانت هەیە دەرمانمان هەنە بەس ئیو نەخۆشم نینە من نەخۆشم زۆر هەنە باشە دەرمانی چی هەیە نەخۆشی دڵما هەیە ئەوانم هەنە شەکرم هەیە ئاخۆم ی زەختم هەیە ئاخۆم ی کلێ هەیە دەخۆم من نەخۆشی نییە نەمبی لەو خاڵ بمدا ئەوی خوا داینابێ هەموو بەس ئەوە تۆزە سەختی کردیمە ئەو هیوادارم شتەکان ئاسان بێ بەڵام ئەمەش زۆر زۆر گرنگە ئەنە جا نەخۆشیت مەسەلەن ئەڵێ سکمەیەشێ پێڵی مەسەلەن هیچ شتێک تێڵێ هیچم نییە لەو لاوە بۆ منە کەسێکی لەگەڵیەتی ئەڵێ ئەی حەبی شەکرەکانت باسکە ئەڵێ ناوە ڕەتی نییە بەم نەخۆشیەوە هەموو نەخۆشیێک ڕەتی لەوانەیە هەبێ بێکەوە بۆیە زۆر گرنگ بوو کە باس کەوتە شەکرم هەیە یەکێ لەو شتانی کە هەیە بەڵێ شەکرم هەیە زەخت بەس شەکرە بزات یەکێک لەو کێشانی کە جۆگەی هەرس مشکلە بێ قەبزی ناو بەناو کە ئەڵی هەمە شەکرە ئیکا گەدە کە تێکەچێ ناو بەناو ئیشەڵا هیچیش نییە تەڕەکە نازۆر قەستەرە و شەبەکە و باڵۆن ئەوانم بۆ کراون قەستەرە و شەبەکە و باڵۆنیشی بۆ ڕاستەکەی بەڵام یەکێ لەو کێشای کە جۆگەی هەرس دروستە بێ مەعیدە مەسەلەن گەدە تێکەچێت ناو بەناو تێکەچیتەوە بە خواردنێکی قورس تێکەچێت سەخرەتی کردیمە ئەو شەکرەکەت ئەو کۆنترۆڵ گەدەیە نەبێت، تۆ سەخرەتم هەمان شت خوانەکە دووبارە باش بێتەوە. خۆی بدێت باش علاج خۆم باش مامە تۆ دەرمانی گەدەت وەرگرتووە؟ نانم دو ساڵ لەو پێش وەرم گرت باش بوو باش بوو مەتاو ماوەی دوو هەفتەیە دروست بوویتەوە دوو هەفتە سێ هەفتە دوو هەفتەیە دروست بۆتەوە گومانەکەی هۆکارەکەی چی بێ وەڵاهی خواردن نازانم دکتۆر گیان خواردنێکی تایبەت خوارد بێ شتێک لەوەندەی تاکەتە ڕێخەولەکان بەڵێ ئازاری هەیە ئەسووتێتەوە یان ئازاری چۆن؟ هەیە بەس بەردەوام نا کە دوسێ قورپم هاتنەوە تۆزەک ئیسراحەت دەکەم ئەگەر قورپەکان بێنەوە سەخرەتم بەڕاستی طبعا پێش هەموو شتێ پێویستەکە دکتۆری هەناوی دڵ بیبینێ بیبینێ لەبەر مەوزوعی دڵ زۆر گرنگە هەنێ جا ئازاری گەدە هۆکارەکەی علاجی خوا ئازاری دڵە. ئەخۆم کە ئەخۆم تۆزەکە ئەهۆ نەوی بەس هیچ نییە و چارەسەر نییە ڕاستەکەی وایە چارەسەر چارەسەر. ئەم، بە گشتی دکتۆر حەزم کرد ئەوە بڵیت پێمان. بەم هاوڵاتیە بەڕێزانە بۆ ئانەش کامان بینن ڕێنمایی تۆ چییە لەم حاڵتە بۆ تەواوی نەخۆشەکانیش و بۆ هاوڵاتیانیش چی بکەن بۆ نمونە ئەم نیشانانەی کە لەما هەیە ئەمە قسەی خۆم نییە تەوان بەڵێ نات ناڵم پێم باشەوە بکە چکە ئەمە من ناتوانم قەراری لێ بم کە ناڕەحەتی دەبوو سەردانی پزیشک بکە بە تایبەت ئەو پزیشکی کە پزیشکی خۆتە بۆ نمونە لە هەموو ئەندامێکی لەش گرنگتر دڵە تەوان چکە دڵ بۆ هێجاری و حاڵتی کتوپڕ دروستکە زیاتر گرنگە لە گەدەوە نیە و لە هەموو شوێنێکی تر ئەو دکتۆرەت کە بۆ منە دکتۆری هەناویەکە سەردانی بکە بیبینێ زۆر گرنگە بۆی تەکیید بینەوە کە مەسەلەن مشکلی دڵ نیە خوانە خواستە تۆ حەبت هەیە شتەکان کێشە بۆ دروست نەکردووی ئەمە بامان شێوە بۆ گەدە پێویستەکە ئەمە کە تۆ سەردانی دکتۆرت کرد خۆی توانێت شتەکان بۆ تەرتیب بکە هەمووی ئەو دکتۆری کە خۆت ئەیناسی یان چوویتە تەلای دکتۆر خۆمانە لە سلێمانی معلومات بە تایبەتی وەک دکتۆر دارا و دکتۆر ئەوە کاوە کاوس و ئەوانە ئیدرینە دکتۆر هیوایی گەدەیە ئەو خۆت ئەیزانی ئەو دکتۆرەی کە تۆ ئەناسێتەوە. خۆ قەلەندەرە چوومێ کلیە و شتی وزان دکتۆرم زۆر ئاکردنم ڕاست دەکەی، دکتۆر دەست ساغ بێ. بێم نەمایانەی کەم لەوانەیە ڕاست زۆر دەکەی، نەبێ. خۆیش هۆکارە ئەساسیەکە شەکرەیە شەکرە وات لێکا زۆر شەکرە من توند نییە باش مام ناوە دەبێ ئەو شتێکی مهمە ڕێژەکەی ئاخرەکەی کە ڕۆیە 187 زیاتر نەڕۆی زۆر زۆر باشە نەخوا بەزیا بێ ناکو هەر لە 95 و 90 و 100 ئەوانە داو بەس تەقریبی پێ شەش مانگە دەڕوا بۆ 180 ئەوان دەڕۆ من پرسیارێکی ترە لە یەکەم بەڵێ ڕۆژانە ئەڕۆی بە پێ تقریبی تا بکە لەوان نیو سعات سێ چارەکان بڕۆم برا هاتون و هاتن زۆر زۆر شتێکی باشە ئەوش زۆر باشە کەواتە وەرزش وەرزش خواردنی باش وەرزشم پێ ناکرێ خەوی باش خواردنی باش خەوی باش دووربی لە سترێس لە قەلەقی خەویشم زۆر نییە بەس ئەو شتانە لە خواردنی باشە خۆم خواردنی خراپ ناخۆم خواردنی خراپ ناخۆم بە ڕێژەیەکی زیاد لە حەد دەستەکانە خۆش بێ هیچ پرسیارێکی تر بەخێر بێن سەر وەڵای داما نەخۆشیمان زۆرە باشە نەخۆشیەکەمان پرۆستاتمان هەیە ماعیدەمان هەیە شەکرەمان هەیە بەڵێ ئەنجا ئەو نەخۆشیمان هەیە داخۆ چۆن چارەسەر دەکرێت ڕاستەکەی ئەگەر بچینە سەر گەدەکەی کە باسی کرد سەرەتا زۆر مهمە یەک شت بزانێ نەخۆش مەوزوعی شەکرە نەخۆشی شەکرە نەخۆشیێکی زۆر زۆر جدیە بەڵام لەبەروی بەخاوی کاریگەریەکانی هەیە خەڵک هەستی پێ ناکە بۆیە بە مروری زەمەن بە تێپەڕبوونی چەند ساڵانێک جا وردە وردە جۆگەی هەرس کاریگەری لەسەر بێ جۆگەی میز میزەڕۆ وەکو پرۆساتەکە جۆگەی بۆری هەناسە مەسەلەن بۆری خوێن ئەمانە هەمووی کاریگەری لەسەر بێت باش بەڵام بەنسبەت گەدەوە گەدەی مرۆڤ بەهۆی شەکرەوە ئەگە ماوەیەکی درێژخایەن بە شەکری هەبێ و کۆنترۆڵ نەبێ گەدە تووشی نوع سستبوونێکە بێ جوڵەی کزە بێ و لاوازە بێ و درەنگ درەنگ بەتاڵەکاتەوە بۆیە بێ خواردنی کەمخۆری دایم خۆر بۆ ئەوانەی کە شەکریان هەیە مامە تۆ ئازاری گەدەو هەیە؟ من ئازاری گەدەم نییە بەڵام ئەوەندەیە بۆ شەکرەکەی زۆر ناڕەحەت دەبم ئەگەر بزانم پارێزی دەکەم عیلاجیشم هەیە ئەگەر عیلاجەکەی بەکاربێنم باشترم. ناڕەحەتیەکە چییە؟ ناڕەحەتیەکە ئەوە زارت وشک دەبێتەوە و بێتاقەت دەبی ئەوە. ئاو زۆرە خۆیتەوە ڕۆژانە؟ ئەرێ وەڵا دەخۆم زارم هەر وشکە ئاوی دەخۆم. دکتۆر تا چەند گرنگە ئاو خواردنەوە لەم حاڵەتەی ئەمە؟ زۆر گرنگە ئاو خواردنەوە لە نەخۆشی شەکرە بەڵام ئەگەر شەکرەکە کۆنترۆڵ نەبێ چەندێک ئاو خواتەوە ئەوەنە دەبێت بە میز و دەرەچێتەوە یعنی وەک وایە ئیسفادەیەکی وای لێ ناکە وەک وایە تەنکیەک لەسەر و ئاوی تێکێت و لە خوارەوە لێ بچێت بۆیە ئەبێ یەکەم شت کە بیری لێ بکەیتەوە کۆنترۆڵکردنی شەکرەکە بێ بیهێیتەوە ئاستێکی تەبیعی وەکو کەسێکی ئاسایی تۆ هەوڵت داوە شەکرەکەت کۆنترۆڵ بکەی؟ بەڵێ زۆر زۆر زۆرم هەوڵ داوە ئەرێ وەڵا. بڵێن بۆ نمونە گەر سێ مانگ جارێک پشکنینت کردبێ ئێستا باشترم چەنە ڕێژەکەی؟ وەڵا ڕێژەکەی ئێستا کەمە جاران دەڕۆی بۆ 50 بۆ پەنجای دەڕۆی ئێستا لە دەوری 45 35 ئەوە. ئەمە باشە دکتۆر؟ هیوادارم هەروا بێ باش بێ شەکرەکەی لە ڕێژەیەکی تەبیعە بێ دکتۆرەکەی لێی ڕازی بێ تەبعەن کۆنترۆڵکردنی شەکرە شتێکی حاڵەتێکی زۆر زۆر قورسە وەکو هەموو کەسێکیش وەکو یەک نییە پێش هەم پێش هەموو شتێک پێویستی بە یعنی ڕاهێنانە ڕێنماییەکان زۆر زۆر گرنگە مەسەلەن وەرزشکردن زەرورە لە کۆمەلگای ئێمە تۆزێ خەڵک ئەو شتە تطبیق ناکا بە شێوەیەکی گشتی ڕۆژانە خواردن خواردنی باشێ خواردنی خراپ یعنی خواردنی خراپ شەکری سناعی و ئەمانە بۆ شەکرە زۆر خراپە باش ئێمە لە کۆمەلگاکەمان تقریبن ئەو نەخۆشی شەکری هەیە لەگەڵ کەسەکانی دەوروبەری و کەسوکارەکەی لەسەر یەک سفرە نانەخۆن کە ئەمە شێوەیەکی زۆر گونجاو نابێت ڕاستە ڕۆژانە چەند کاتژمێرە گەرما داهاتوە کەمتر بە پێیان دەڕۆین باشە بەڵام لەوانەیە کەمێک بڕۆ بە پێیان کەم ئەڕۆی هیچ کاتێک هەبووە بۆ نمونە تۆ خواردنێک بخۆی. سێرەکەی هەندێک جار وامان لێ پاش کاژمێرێک کاژ نیو کاژمێر دوای ئەوە ئازاری مەعیدەمان بۆ دروستە بێ یان گەدەمان بۆ دروستە وەڵای مەعیدەم ناش باش دە لە خوا بەزیاد ئەمەش نیشانێکی باشە دکتۆر زۆر زۆر ئەو باشە برادەرەش باش ئێستا ئەچمە لای هەر هەموویان زۆر گرنگە بزانین کە هەموو نیشانەی نەخۆشیەک لە هەموو کەسێکە وەکو دەست- یەک نییە دەست خۆش. هەنێک کەس هەنێ نیشانەی تیا هەنێ نیشانەی تیا نییە هیوادارم هەمیشە تەندروست باش بی مامە گیان یەمە لای تۆ ئینجا زۆر سپاس دەکەم مامە ئا ئەوە بگرە عەزێت نەبێ چیت پیشانیە پێی بڵێ دکتۆر ئەو پشتم کە سوڕا یەک تۆز مایکەکە بەرزەکەی تۆ بێ زەحمە بۆی سەوتەکەت بێ بەڵێ بزانم ئەو حەبە باشە یان نا بیخۆم. ئەم حەبە مەفروزە باش بێ پاراستۆڵە هەنێ مادەی تری تایە بۆ نمونە پرۆفینی تایە لەوانەیە قرس بێ لەسەر گەدە ئەگەر بێت و ماوەیەکی زۆر بیخۆ بۆ منە هەفتەیە دوو هەفتە بیخۆی ئەوە کێشە بۆ دروستەکە ئەبێ ئەو دکتۆری کە بۆ تەنووسە داتی پێت بڵێ کافاینیشی تیا شەوان خەوت تێکەیە ناڵە باش بخەوی ئیسراحەت بکەی ئەبێ شەوان نەیخۆی بەڵام بۆ ئازار باشە بۆ ئازار باشە بەڵام بیر نەچێ هندیشە ئەمە هندی نازانم هەنێکیان باش نییە هیچ پرسیارێکت هەیە سەبارەت بە نەخۆشیەکان گم مەعیدێ ئازارە ئەو حەبانە چین بەکار بێت بۆ ئازار بۆ نمونە فەرموو ئەگەر خۆت هەر پرسیارێک یەک تۆز بەرزی کەرەوە بێز یەک تۆز بەرزی کەرەوە بێز بین بین کە کە بڕۆم ماوە چیانی ئەو بەرە لاق پێم گەرمە بن وەک ئاگری ئەگەر هەر جێ بە جێ دانەنیشتم ڕاست ڕادەخەنم. هیلاکە بی؟ ئەرێ وەڵا. ئەمانەت هیلاکە بێ؟ تا زۆر زۆر. ئەیرە؟ تاقەتم تیا نامێنی ئەبەد. ئەوە نەخۆشی درێژخانەیە؟ وەڵای ئەوە بەینەکەوەم لێ هات. یعنی شەکرە، دڵ، زەخت. نیم الحمدللە. لەخوا بەزیا بێ. خواردن هەموو کاتێک باشە، خواردنی سەحی بخۆی، شتی سروشتی، سەوزە، شتێک ڤیتامیناتی تیا بێ مەسەلەن زۆر گرنگە خواردن باش هەڵبگیرێت. وەڵا سەوزە زۆر ئەخۆین. ئا بۆ نمونە ئێستا باسی بەکتریای گەدەمان کرد هەنێ خواردن هەیە هەڵەگیرێ. گۆشتە مەسەلەن ئەمێنێتەوە دوو ڕۆژ سێ ڕۆژ ئایا ئەگەر لە سەلاجەشا بێ بەکتریا لەسەری نیشێ ئەرەوەڵا بەکتریا لەسەری نیشێ لەوانەیە تەسەموم بکەیە گە بیخۆی ئەبێ بە باشی هەڵبگیرێ سەری باش قەپات بکرێ هەموو خواردنێک بەڵێ بەتایبەت گۆشتیان خواردنێک کە بەکتریا بە ئاسانی لەسەر بنیشێ گۆشتی وەڵاهی باسی گۆشتی کرد خاو مادەم ئێوەش دانیشتون دڵنیام خێزانەکانتان ڕۆژانە گۆشت لێ ئەنێن ئەگەر ڕۆژانەش نەبێت لە هەفتەیەکە لەوانەیە جارێ یان دوو هەفتە جارێک هەر تێکەوێ دکتۆر گیان بە وردی ڕێنماییەکمان بیتە لەسەر هەڵگرتنی گۆشتەکە و چۆنیەتی لێنانەکەی بۆ ئەوەی ئەو بەکتریای کە بەڕێزت باسەکە ئایا ئەو بەکتریایە زیان زیان بە گەدەمان دەگەێنێت یاخود بەڵێ با بینە سەر مەوزوعی گۆشت گۆشت بە تایبەت لەم دەڤەرە گۆشت گۆشتێکی زۆر سەرفە بێ و زۆرە خوریا خەڵک ئەڵێ گۆشت خراپە هەیەڵێ گۆشت خراپە هەڵێ باشە تاوان گۆشت خواردنێکی زۆر باشە پرۆتینی تایە بۆی ماسکەکان وەکو خۆی بمێنێتەوە بۆی خوێن باش بێت بۆ ئاسنی تایە زۆر شتی تایە بۆ مرۆڤ زەرورە گرنگە بیخوات بەڵام ئێمە یەک شت غەڵت مەفهومەکە تێگەیشتون ڕێژەیەکی زۆر گۆشتە خۆین یعنی خەڵکەیە مەسەن لە ڕۆژێکە سێژەم گۆشتە خوا سەرفیشی ناکا سەرکی وەرزشەوان نییە مەسەلەن یان دانیشێ جەمی بێ گۆشت ناوی جا ئەوە لەوێ لەوانەیە ئەمە لە دەڤەری ڕانیە لەوانەیە زۆر بێن بابەتە لەوانەیە بۆی هەیە لەوانەیە کاریگەری خراپی هەبێ لەو کاتە گۆشت ئەتوانی بڵێ خراپە ئەگینا بڵێ گۆشت خراپە نەخێ بۆ خراپە تۆ لە هەفتەیەکە سێ ڕۆژێک بی خۆی چوار ڕۆژ بی خۆی کێشەی نییە ڕاستە یان بجوڵێتە وەرزشەوان بی هەموو ڕۆژە بی خۆی وەرزشەوان بی کێشەی نییە ئەمە بەنسبەت گۆشتەوە بەڵام گۆشت چونکە خواردنێکی حەساسە خواردنێکی fresh ە مەسەلەن تەغزیەکی زۆری تایە بەکتریا و میکرۆب بە ئاسانی لەسەر نیشە ئەویش پێویستی پێیەتی ئەی خوالی بۆیە ئەگەر باش هەڵ نەگیرێ لە پلێکی گەرمی باش هەڵ بگیریان سەرەکی باش قەپات بکرێ ئەو وەختە بەکترێکی زۆر لەسەر ئەنیشێ لەوانەیە و بەکتریا تووشی ژەهراوی بوون بکە ئەگەر بچێتە گەدەوە بە ڕێژەیەکی زۆر یان بچێتە جۆگەی هەرس لەوانەیە ژەهراوی بوون بکە باشە هەیە بەڵێ فەرموو بە نسبەت هەمووی دەردە پیریە دەردە پیری نەیشەڵا دەردە پیری نابێت بەتەمان کە بەتەمان داچوین ئەنمە نەخۆشی و دەرد و بەرەمان لێ خڕ دەبێتەوە ئەوەش بۆی هەیە. دکتۆر هێزنیادم لەگەڵە پزیشک و پسپۆڕی نەشتەرگەری گشتیە لە ڕانیە جا بابەتی ئەمجارەمان باس لەوە ئەکەین کە ئازاری گەدە بۆ نمونە هەندێک جار خواردنە خۆین ئازارمان بۆ دروستە بێ بەکتریای گەدە سەرەکەی دکتۆرەکان پێتەڵێن بەکتریای گەدەت هەیە خوانەخواست ئەجا ئەگەر خۆت ئەگەر هەر پرسیارێکت هەیە فەر لەبارەی گەدەوە پرسیار وەڵا من بۆ خۆم گەدەم ماوەیەکە ئازاری هەیە گە ئازاری هەیە بەس بە خواردن زیاتر بە دۆشاوی تەماتە بە ساوار بە ئەوانە گەدەم ئازاری هەیە بەس کەم یعنی هەفتەی جارە دوو جار ئەگەر بازە خوانێ دەخۆم ترش و ئەوانە بەڵێ مەعیدە ترشێ لەکەیەوە وەڵا لەوانێ دە ساڵیش بێ وام ئارێ وەڵا بەس خواردنەکە بە خواردن وای لێ زیاتر خۆی ئەمە زۆر مهمە بە خواردن دە ساڵە بەس هەر وەکو خۆیەتی زیای نەکردووە نا زیاد نەکرد ئەوە شتێکی باشە ئەم نەخۆشانە عادە خوا نەزان یعنی بە چ شتێ تێکەچێ شتەکانی لەبەر کردووە ئەزانێ بە چی ئا بەزانم بە چی تێکەچێ پارێزی بکەی باشترە و باوەڕ ناکەم هیچ کێشێکی تری هەبێ وەڵا ماوەیەکی زۆریشەوە ئەگەر خوا نەخواستە هەنێ هەموو نیشانە خواردنێک ناخۆم لە چ کاتێکە مهمە ئیمالینەکەی بۆ نمونە خوا نەخواستە ماوەی مانگێک بێ دوو مانگیان زیاتر چەند مانگێک بێیان چەند هەفتەیەک بێ لە پڕا زیاکە سێرکی شتەکان دەمێکەوە دەمێکە سێرکی ماوەیەکە لە پڕا نیشانەکان گۆڕاوە زیای کردووە ئەڕشانەوە پیا بووە یان سێرەکی بە دۆشای تەماتەکە تێک ناچی بە شتی باشیش تێکەچی شتێکە خۆی پێشتر پێی پێت پێت کەوتو ئێستا ئیشی پێ ناکەوێت ڕشیتەوە ڕشانەوە ئەبێ جادیان دوور بێ کێشە دابەزێ لە پراسێرەکەی جلەکانە شل بۆیان خەڵکە و بینێ پێتەڵێ کەم خوێنە بی ڕەنگ دەبێ ئەمانە ئەوانە لەو کاتێ نابێ هیمالی بکەی زۆر مهمە لەوانەیە خۆ نەخواستە عەلامەتێکی ئینزار بێ بەڵام ئەگەر ماوەیەکی درێژخایەن بەس من دەزانم بە چی وای لێ بەخواردنەکان وای لێ شتێکی ئاساییە و هیچ نییە و ئاگات لێی بێ زۆر گرنگە ئەو ئاوە تەماتەیە کە مەسەلەن هەفتەی جارێک دۆشاوی تێکەچی. تەماتە بە ساوار یانی بە نیسک ئەوانە ئا ئەنجا با یەک شی شت بڵێم. تیژ. ڕاستەکەی هەنێ خواردن هەیە بۆ گەدە قورسە تۆزێ قورسە ڕاست. یان هەنێ کەس پێی ناکەوێ بەڵێ ڕاست. قورسیش نییە سەر یەکی تری خۆ مشکلی نییە ئەم پێی ناکەوێ بەڵێ. لەو کاتەیە باشترە کەمی کەی چونکە سێرەکەی ئەمە هەر بەردەوام بێت ئازارە بۆ دروست کە بەڵێ. شتێک هەری خۆی تۆر نا نا ئازار بۆ ئازاری دروست کە. بەردەوام نییە ئازار بەرە نا عەفو مەبەستم ئەگەر بەڵێ. خواردنەکە بەردەوام خۆی بەڵێ. ئەو وەختە وردە وردە زیا ئەکا ئەبێ ئاگات لێی بێ یعنی ئەو خواردنەی کە پێت ناکەوێ کەمی کەرەوە. کەمی نەی باشە. بەلای تەواو. ناچی. مامە من ویستم پرسیارێکی ترت لێ فەرموو. بکەم ماوەی چەند ساڵە وای؟ وەڵا دە ساڵ زیاترە. دە ساڵ زیاترە هیچ پشکنینێکت کردووە؟ جارێ چوومە لای دکتۆر باشە. ئەبێکی بچووکەیە سەوز ئەوەی بوو نووسیم بەس بەس ئازارم زۆر بوو ئەمەوەی زۆر پێی تێکچووم بەس دوای عەبەکەی دامێ پارێزیشم کرد ماوەی یەک مانگ بەس شیر و شۆرباوم دەخوارد کوتی ئەوانە خۆ مانگێک چاک دەبی ئازارەکە زۆر بوو بەس لەمێ دەمێکە چوو لەمێکە زۆر باشە بەس دکتۆر نوێستم پرسیارێکی بکەم ئێرە ئەمە تا چەند گرنگە بۆ هەموو هاوڵاتیان تۆ دە ساڵ وابیت تا چەند گرنگە تۆ پشکنینەکانت بەردەوام بکەیت تا بزانین چۆنە ئەمە؟ وەڵی ینی ئەگەر بە پێی کتێب بڵێ بەڵێ هەر کەسێک تەمەنی چل ساڵ بەرەو سەرەوە بوو نیشانەی گەدەت هەبوو مەسەلەن ڕشانەوە دڵتێکەڵ ئازار بوو سکچوون قەبزی ئەمە نازوریەوێ یا ئەو علامەتی ئینزارانی کەوتم مەسەن کێشە دابەزە لە پڕا یان ڕشانەوەیکی زۆر ماوەیەک بخایەنێ چەند هەفتەیەک بێت و بڕێ ئەوە بێ نازۆر ئەنجام دەی سەدای دکتۆر تەعاان ئەوانە گرنگە بەڵام ئەگەر شتەکە بۆ منە ئێمە هێشتا تەشخیسەکە نازانین ئەم سەدای دکتۆری کردووە کاتی خۆی کە ئەڵێ بە هەنێ خواردن تێکەچم مەرجنیە گەدەی بێت. خواردنەکان واز لێ دێنم وازم لێ ئا، هێناون. مەرجنیە گەدەی بێت جاری ئێوە. وایە تهیجی قۆڵۆنە ینی ئێوە. کرژبوونی کۆڵۆنە ئێوە. گەدە نییە ئەو کاتە کۆڵۆنە بە هەنێ خواردن حەساسی هەیە پێی ناکەوێ بۆ نمونە ساوەر هەیە نیسکێ ناخوا تێکەچێ هەیە ئەڵێ گۆشت دەخۆم ئا. خواردنێکی زۆر سەلامەتە بەڵام ئەمەی خوا پێی تێکەچێ من دکتۆر سکچوونە قەبزی ئەم شتانە بە گۆشتێک ئەگرێ. ناچم قەت بە گۆشت. کەواتە بە وە گۆشت عیلاجەکەی ناچم. تەنها ئەوەیە ئەو خواردنە لێی دوور بێت و تەواو. کاتە ئەمە مەرج نییە نەخۆشی بێ. ئەم بەڕێزاڵێ بە گۆشتێک ناچم. نا بە گۆشتێک هەستەکەم ناچم ئەم دەڤەرە زۆریان حەز لە گۆشت بێ. تەواو زۆر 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 ڕاستە. زۆر ئەرێ وەڵا. زۆر باشە بەڵام ئێستا پزیشکەکە لە مەجلیسێک دانیشتبووین بەڵێ باسی ئەوەی کرد تا چەند گرنگە ئەو ڕێنماییە وەربگرین کە بۆ نمونە ئەو گۆشتە ئەکوڵێنین دوای ئەوە چۆن پارێزگاری لە گۆشتە بکەین دکتۆر گیان حەزەکەم بۆ هەموو خواردنێک هاوڵاتیانیش یعنی بەڵێ. وتمان بۆ نمونە گۆشت ئەگینا هەموو بەڵێ. خواردنێک قابلی ئەوەیە میکرۆب لەسەر بنیشێ ڕاست، پیس بێ وەنیە ڕاست. هەنێ خواردن زیاتر بۆ نمونە خواردنێکی وەکو گۆشت یان مریشک ئەمانە میکرۆب زیاتر لەسەر نیشێ چونکە ڕاست، تەغزیەکی وایە، زیاتری تیایە مادەیەکی ئەندامیە ئەو کاتە تۆ ئەگەر بتەوێ هەڵیگری بەکاری بەڵێ. بێنیتەوە باشترە زوو سەرف بکرێتەوە نەک تۆ چەند دکتۆر چەند هەفتەیەک جار داینی. گەرم بکرێتەوە باشە ئەو گۆشت. باشترە لە جارێک یان دوو جار یعنی زیاتر لە شوێنەکەی سارد بەڵێ یان جێکیتەوە بەشێکی کەم جێگەیتەوە گەرمیکەیتەوە لە سەلاجە شادانی پێویست ناکە چەند ڕۆژێک زیاتر یعنی سێ ڕۆژ زیاتر میکرۆب جۆری هەڵگرتنەکەش داپۆشینی خواردنەکە هەوا گۆرکێنەکە بۆی میکرۆب لەسەری نەنیشێ چونکە هەنێ میکرۆبەیە بۆ من بەکتریای گەدە لەوانەیە گەشە بکە لەسەری و بە ڕێژەیەکی زۆر تۆ لە کاتی گۆشت خواردنەکە بچێت لەناو گەدای بنیشێ و ترشەڵۆک زیاد بکات برینی گەدە دروست بکات ئەو مشکلانە کە ئێمە هەستی پێ ناکەین چونکە ئەمە بە شەو ڕۆژە دروست نابێت بە چەند مانگێک دروست دەبێت کە ئێمە هەر بیریشمان نەچێتەوە کە ئایا ئەو شتە بوو وای کردووە یان نا. مامە من ویستم پرسیارێکی تر لە تۆ بکەم بەڕێزت وتت وازم لەو خواردنانە هێناوە باشە لەوەتی وازت لەو خواردنانە هێناوە ئازارم نیە ئازارت نیە بە هیچ جۆرە خواردنێکی تر؟ نا بە هیچ شوێنێک خواردنی تر نا بەس بەعزە شتێک خۆم دەزانم بەچی مەسەل بە دەلوجە بە کەوهەر بە شتی سوکراوە ترش ئەوانە ساوا نیسک ئەوانە مەعیدەم پێ تێک دەچی مەعیدەمە ترشێ ئەڵێ احتیمالە گەدەی بێوە ئەمە ماوەیەکی زۆریشە وایە ئەمە شتێکی ئاساییە زۆر کەس هەیە بەمە تێکەچێ یعنی هەیە مەسەلەن عمری 15 ساڵە بەم شتانە تێکەچێ ئیتر ئەمە هەموو کەسێ بە ڕۆتین پێویست بە هیچ شتێک ناکە بە متابعە ئاگای لە خۆی بێ و تەواو پارێزی باشترین چارەسەرە. علاجیشم هەیە گەر جارجارە زۆر مەیلەمەوە بۆ علاجم هەیە ئەتوانێ ئەتوانێ جارجارە کێشەی نییە علاجەکە بەکاردێنم مەسەلەن لە مێوانییەکە ئەی دەرخوارد دێن ئەیخوا ئەو کاتە خۆت دەزانی کۆمەڵگای ئێمە ئیحراجە بە ئینسان شوێنێ پێت ناکرێ بەڵام بۆ دەشکەم ئەو برادەرە بەقەل دەعوەت کرد نەوێرام بچم بەقەل قەلی دوانزە کیلۆ کڕی نەوێرام بچم نەمخوارد ڕاستە وازم لێ هێنا دەستان ساغ بێت. دەڵێم غازات بە زۆری لە تێوە دروست دەبێ غازاتم زۆر. بەڵێ تەبعەن ئەمە تەبیعەتی ڕیخۆڵەی ئینسان بۆی هەیە هەر کەسێک لە کەسێک جیاوازە ئەمە یەک دووەم ئەو جۆرە خواردنانەی کە ئەیخۆی ئێمە لە ناو گەدەمانە خواردن تێکەڵەکەین وەنیە چونکە گەدەی مرۆڤ تا چەند سەعاتێک خواردن هەڵەگرێ تۆ لەو هەشت سەعاتەیە بۆ نە چەند سەعاتێک تا هەشت سەعات تقریبا نۆ سەعات تۆ خواردنی تریشی تێکی شتی تری تێکی هەنێ جار ئیتر مادەی کیمیاییە کارلێکەکە بۆ نمونە گۆشتە خۆی دوایی شەربەتی مێوژە خۆی دوایی گوڵە بڕۆژە خۆی ئیتر ئەمە لە ماوەی ئەم ساعتەم شتە تێکەڵە بێ هەنێ خواردن هەیە لەگەڵێکە کارلێکەکەن غازاتێکی زیاتر دروستەکە هەنە خۆنە غازاتی کەمتر دروستەکە و طبیعەتی کەسەکەش و سستی ڕیخۆڵەش تەسیری هەیە هەنێ جار هەنێک کەس کرژی ڕیخۆڵی هەیە کۆڵۆنی هەیە سکباکردنی هەیە خواردن شت هەیە کە دەیخۆم جار هەیە غازاتم زۆرە غازاتم زۆر دەنا ئەوە نیم بڵێم گەدەم دێشێ ئەمە دەمێکەوەیان تازەیە نەواڵە ماوەی ماوەی چەندێکە تقریبا ساڵەکە ساڵەکە باشترە سەردانی تۆر بکە و لەوانەیە نازۆری بێ مەسەلەن چونکە شتێکی بەسیتە بەڵام ئێمە نازانین بۆچی ئایا ئەم ساڵە وای لێ هات بۆ پێشتر وانە بوو وەنیە ئەو جێگی پرسیارە سەردانت نەکردو هیچ نەوەڵا ئەی کەواتە سکچوون قەبزی ماسیری وەڵا ئەمانە نییە؟ جار جار عیب نەبێ قەبز دەبم دەنا زکچوون و شتم نییە قەبزە بی بە خواردنێکی تایبەت یان هەر وا بەبێ ویجای وەڵا ناوەڵا زۆر جا بە تێدیە ئەمە لە سایانەوە نۆ هیچ نییە بەڵام ئەو لە سایەکە ئەمێنێتەوە بۆ پزیشکنین و ئەو شتانەی کە ئێمەش پێویستمان بە جوابێکە ئەگینا لە سا 99 هیچ نییە بەس کاڵی نازۆرێ بکە معنای نییە من پێتەڵم لە سا شتێکە ئەمە لە سا 99 هیچ نییە بەڵام کاڵی نازۆرێ بکە بەس بۆ تاکید بوونە شتێکە کەم ئێمەش نەیزانین ئەڵێ نازۆر ناخۆشی بە گەنجی بۆ خۆم قورحان دەم هەبوو چاک بوو کەواتە ئەمەش جوابی پرسیارێکی ترە برینی گەدەت هەبووە ئەویش سەبەبە بۆی لە داهاتوە مشکلی تر بۆ دروست دەمێک ساڵە پیر بووم الحمدلله زۆر باشە بەس هەر کەسێک کە برینی هەبوو بێ تەنانەت لە گەنجیشە یان لە مناڵیشە ئەو کەسە معارزە زیاتر توش بێت وەک لە یەکێک کە قەت نەیبووە ڕاستە لەبەرەوە هەرە بێ دایم ئاگات لە خۆت گرنگەوەی ئاگات لە خۆت بێت پشکنین بکەی خراپ نەخۆی جگەرە کێشانی زۆر دکتۆر بۆم غازاتە خواردن خواردن بۆی ڕیخۆڵەکان نەرمتر بنوێنن خۆیان چی باشە؟ وەڵی زۆر خۆری زۆر تێکەڵکردن شتێکی باش نییە ئەم لە کەلتوری ئێمە زۆرە هەیە ئەوە ینی سێرەکی لەسەر سفرە ئەنوع وەشکا خواندارێ شتی هەمە جۆرە یعنی ئەوە دەلات لە خۆشەویستیەکە بەڵام زەرەری گەێنێ ینی خۆی دکتۆر من بە نسبەت خۆمەوە ئەو کاتێک کە دە ساڵ دەبم دەتوانم نیو نانی کە بخۆم لەوەتی هەم هەر ئاوام زۆر باشە هیوای تەندروستێکی باش هیوادارم پشکنین بکەیت نەڵێی ناخۆشە هیوادارم بۆ ژیانی پێویست پێ نابێ ئەگەر ئەگەر. ئەگەر هەروە ژبێ باوەڕ ناکەم کێشەی گەورە بێ بەس ئەگەر نیشانەی تر دروست بوو بۆ نەخوێن دانیشتە خۆت ئەڕۆی. خۆشەویستان پرسیارەکانی هاوڵاتیانمان بینی و 20 بێگومان هەر یەکەیان پرسیاری جیاوازی هەیە هەریکان لەسەر بارودۆخی ژیانی خۆی لەسەر ئەو خواردنەی ئەیخوا یاخود لەسەر ئەو کێشەی کە هەیەی پرسیارەکانی ئاراستەی پزیشکەکەمان کرد و ئەویش بە پێی پێویست وەڵامی یایەوە لەسەر پرسیارەکانی خۆم بەردەوامە بم پێشەوەی کۆتایی بە بەرنمەکە بێنین دکتۆرگیان لە سەرەتای بەرنمەکە باسمان کرد کە بێگومان هەر نەخۆشیەک بۆ هەر نەخۆشیێک تۆ نیشانەیەکت هەیە لە نەخۆشی گەدەیە باسی ئەومان کرد کە بەکتریاکە دەگوازرێتەوە و زۆر شتی دیکە نیشانەکانی ئەم بەکتریایە چۆن بناسینەوە باش با من شتێکی تر بڵێم هەموو نەخۆشیەک نیشانەی خۆی نییە بەڵکو نیشانەکان زۆر سنووردانە بەڵام نەخۆشیەکان سنووردار نییە کەواتە ئێمە توانین زۆر نەخۆشی لە چەند نیشانەیەک کۆکەینەوە بە تایبەتی لە جۆگەی هەرس نیشانەکانی نەخۆشیەکانی جۆگەی هەرس چییە ڕشانەوە سکچوون قەبزی سکباکردن ئازاری سک کێش دابەزین کەم خوێنی ئەمانە ئەمانە سێرەکی تەواو بە پەنجەکانی دەست ئەژمێرێ بەڵام نەخۆشەکان زۆرن ئەبێت ئەو جێکینەوە بەنسبەت گەدەوە هەنە نیشانە هەیە لە گەدەیە زۆر باوە بەڵام مەرزنیە بە تایبەت بێ لە گەدەیە بۆ منە ڕشانەوە یاخود کێش دابەزین یاخود ئازاری سک ئازاری پشت ئازاری سنگ ئەمانە هەمووی لەوانەیە ڕووبا لە هەوکردنی گەدەیە لە نەخۆشەکانی گەدە. باشە ئەم نیشانانە بەڵێ کاتەکەی چەند بێ بۆن مناگە هەفتەیەک بێ مەترسیدارە یان ئەگەر چەند مانگ نێنکی پێچ و ئەنجام مەترسیدارە بەپی نەخۆشەکە تا مەترسیداری ئێمە ئەگە نەخۆشەکە بڵین جددی بێ جاری وا هەیە بەپی کەسێکە گۆڕێت تاوان طبیعەتی جسمەکان جیاوازە هەیە سێ ڕۆژە ئازاری سکی بۆ دروست بووە کە ئەچێ پشکنینەکە نەخۆشیێکی جدی دەرەچێ بۆ منە خوانەوەسە شێرپەنجەیەک دەرەچێت بەڵام سەرکی هەمان کەس ئەگەر بێت و ئازاری سکیە بێت سێ ڕۆژ ناچێ پشکنین بکە حەبێکە خوا سەربەخۆ چاکە بێتەوە ئازارەکەی تاخیریەکە سێرەکەی سێ مانگ بەڕێەکە بەم شێوەیە ئازاری بۆیە بیناوبین حەبێکە خوا چاکە بێت ئەبێ بە سێ مانگ دوای وردە وردە زیاکە ئازارەکە سەرکی بە حەبەکە کاریگەری نییە ئەو کاتا چێ بۆ دکتۆر پشکنینەکە دەرەچێ نەخۆشیکی نەخوازراوە شێرپەنجەیەکیە کە گەشتووەتە حدێک تێپەڕیوە لەوەی کە چارەسەر بکرێ و نەتیجەیەکی باش بدا بەدەستەوە. دکتۆر باسی شێرپەنجەت کرد بەڵێ ئەم شێرپەنجەیە چارەسەری وەکو هەر شێرپەنجەیەکی دیکەیە یان جیاوازتر؟ هی گەدە؟ بەڵێ نەخێر هەر شوێنێکی جسم شێرپەنجەی توش بێ چارەسەرەکەی جیاوازە باشە بەپێی ئەو مەرحەلەی کە پێی گەشتووە جاری وایە خاڵێکی بچووکە لە پێست خاڵێکی بچووکەی لای ئەبەی تەواو جارێک خاڵێکە لە پێست دوای پشکنین دەرەکەوێت لە ئێسقانیا هەیە بڵاو بۆتەوە ئەوە چارەسەرەکەی گۆڕە لە گەدایە بە هەمان شێوە جاری وایە برینێکە برینەکە بە نازور لای ئەبەی زەرعەکەی دەرەجە شێرپەنجەیە CT scan ی بۆکەی یان فەحسی تری بۆکەیت و EUS هەیە شتی تر هەیە مەسە نازۆری سۆنەری نازۆر هەیەوانە ئەیکەی سەرکی لیمفەگری نییە ئەو نەخۆشە لەوانەیە بە نەشتەرگەریەک بنبڕ بێ کیمیایی وەرگری سێ مانگ بۆ شش مانگ چارەسەر بێ بەڵام جاری وایە بەو شێوەیە نییە خاڵێکی زۆر بچووکە لە گەدەیە لا ئەبەی بەڵام ئازمایش و فەحسوشتی بۆکەی سێرەکی دەرەجێ لیمفەگری هەیە لە جگەریا بڵاو بۆ تۆ لە سیەکانی ئەوە چارەسەرەکە گۆڕێ باشە گەر کەسێک نەخۆشی شەکرەی هەبێ یاخود کەسێک نەخۆشی دڵی هەبێت ئایا ئەتوانێت نەشتەرگەری گەدە بکات؟ بە تاکیت نەشتەرگەری هەموو نەشتەرگەریەک طبعا هەم نەشتەرگەری بۆچی بۆ نەخۆشەکە دڵ بە نەخۆشی دڵیان شەکرامانە ئەڵێن مەسەلەن نابێ بکری یا مەترسی هەیە زۆرە مەترسی زۆرە نابێ بکری نییە مەوزوعەکە وەرگرتنی بەنجی عامە یعنی با بڵێن بەنجی عام بێهۆشکاری گشتی ئەمە کە وەرەگرێ نەخۆش مەترسی لەسەر بۆری خوێنەکان دڵ و سیەکان زیاکە وەکو هەموو کەسێک بەڵام ئەگە بێت و نەخۆشی دڵی هەبێ یان نەخۆشی سیەکانی هەبێ یان جگەرە کێشێکی درێژخایەن بێ یاخود شەکری هەبێ مەترسیەکان زیاکە بەڵام ئایا بڵین ئەمە بۆی نابێ نەخێر بۆچی چونکە جاری وایە حاڵتەکە کتوپڕە بۆ منە کابرا گری گرێکی معدەی هەیە پاکە پێویست بە لابردنەکە بەڵام. ئەتوانی وەختە حازری کەی بینێری بۆ دکتۆری پزیشکی بێهۆشکاری جوان هەموو شتێک فەحسەکان بکە بە مەزبوطی حاضر ئامادە بکرێت بۆ نەشتەرگەری و زەختی ڕێک بکرێتەوە شەکری ڕێک بکرێتەوە نەشتەرگەری بکە ئەو وەختە سەلامەتر دەرەچێت وەک لەوەی کە ئەم گری گەدەیە بگۆڕێ بۆ شتێکی شێرپەنجە یاخود ببێتە گیرانی ڕیخۆڵۆسکی بە ئاوسە و بچێ بۆ تەواری بڵێن بە پەلە ئەبێ عملیات بکرێ ئەو کاتە شەکرەکەی کۆنترۆڵ نییە زەختی کۆنترۆڵ نییە هەرش بێ بکرێ خۆ من ناتوانین بڵێ وەڵامە بەرگی بەنجانگ نارێ بێ بیکەی بەڵام مەترسیەکانی زیاترە کەواتە بێت و هەر نەشتەرگەریەک بۆ نەخۆشێک کە نەخۆشی درێژخانی شەکر و دڵ و ئەمانەی هەبێ پێشی بگاتە emergency بکرێ سەلامەترە بۆ نەشتەرگەریەکە و بۆ نەخۆشەکە وەک لەوەی کە بێ بە حاڵتێکی کتوپڕ. باشە. سەرەتا باسمان کرد کە مناڵیش تووشی نەخۆشی بەکتریای گەدە ئەبێت دایک و باوک هەیە هەر لە خۆیەوە بەبێ ئەوەی مناڵەکەی بردبێت بۆ پشکنینی گەدە ئەچێت بۆ نمونە ئەم دەرمانانەی بۆ ئەکڕێت کە التهابە ئەڵێت بەمە چاکە بێ ڕێنمایی بەڕێزت چییە بۆم دایک و باوکانە؟ بەسیترین ڕێنمایی بۆ خوشک و برایانی خۆم بۆ هاوڵاتیان بۆ هاوشاریان ئەسڵەن لەوەی تۆ وتت کارەساتر ئەوەیە فەحسەکەشی بۆکە بەبێ وی دکتۆر بیبینێ ئینجا عیلاجەکەش وەرەگرێ ئەمە کارەساتە جارێ لە سا پەنجای کۆمەلگا بەکتری مەعیدەی هەیە کە پێویستی بە چارەسەر نییە ئەو ئازاری کە بۆ دروست دەبێ مەرج نییە هەوکردنی بەکتری مەعیدە بێ لەوانەیە شتێکی تر بێ کە تۆ چارەسەری بۆ کڕیت لەسەر حسابی فەحسەکە چاک نابێ ئەو وەختە کە چاک نەبوو اینجا سەردانی پزیشکەکەی حاڵەتەکەش قورسە بێ وەلحاسڵ شتەکان تێکەڵە بێ دکتۆریش سەری لێ شێوێ ئیشەکەشی لێ قورسە بێت نەخۆشەکەش زەرەرەکە لەو بینەیە هەم دکتۆریش زەرەرەکە چونکە تاخیرە بێت لە چارەسەر لە گەیشتن بە ئەنجامەکە بە جۆری نەخۆشەکە جا ئەگەر بێت و ئەوەنە شانسی هەبێت و چارەسەرەکە گونجاوە بێ بۆ بەکتریای گەدە واتە ئەگەر فەحسەکەی کرد و ڕێک دەرچوو علاجەکەی کڕی خۆی دەرچوو تەواوە بەکاری بێنێ ئایا چۆن بەکاریێنێ بۆ ماوەی چەندێ بەکاریێنێ چ فەحسێکەکە و دوای چەندێکیشیکە ئەمانە توانین لە ئینتەرنێت دەری بێنی خۆت بەڵام ئەگەر باش نەبوو دوایی چێکەی سەردانی دکتۆرەکەی ئەی بۆ لە ئەوڵەوە سەردانەکەی تو ئیشەکە ئاسانتر بێ وەنیە کاتێک یەکجار مەبەستە هەموو چارەسەری هەموو زۆر شت دەتوانی لە ئینتەرنێت دەری بێنی لە یوتیوب دەری بێنی لە ئینتەرنێت خاصە کە سەقافتت باش بێ بەڵام مەوزوعی نەخۆشی جیاوازە لە کەسێک بۆ کەسێک وەکو جەنابت فەرمووت پێش وتت وتت نەخۆشێک دەرمانێکی خواردووە پێی چاک بووە یا بە ئامۆزایەکی ئەڵێ من ئەو ئازارم هەی تۆم هەبووە خواردومە چاک بووم تۆش فەرموو بیخۆ لەوانە نییە پێی چاک بێ لەوانەیە ئازارەکەی ئەو هۆکارەکەی ئەمەی ئەم نەبێ هۆکارەکەی شتێکی تر بێ بەڵێ ئەم دەرمانی دژە ژیانە بەڵێ تا چەند مەترسیدارە؟ دەرمانی دژە ژیان زۆر زۆر مەترسیدارە بە چیشا ئەزانین ئەگەر هیچ سەقافەتێکمان نەبێ هیچ تێگەیشتێکمان نەبێت لە دەرمان و لە لەو شتانە تەنها ئەوە نەبزانە سەفەرێکی وڵاتە پێشکەوتوەکانەکەین بۆ نمونە ئەوروپا بەریتانیا ئەڵمانیا سوید یان لە ئەمریکا داوای دەرمانێکی دژە ژیان بکە بەبێ هیچ ڕەچەتەی دکتۆرێک من خۆم پزیشکم با بچم بۆ بەریتانیا بە دەمی بە شەفەی بڵێم حەبێکی ئەمۆکسیلم بەرێ ئەگەر ڕەچەتەی دکتۆری ئەوێم پێ نەبێ نامدەنێ ئەگەر هەوێش پیشان بەم بڵێم دکتۆرم بەبێ ڕەچەتە نادرێ بۆ لەبەرەوەی دەرمانی دژەژیان ئەمڕۆ کێشە دروست ناکە بەس کێشە بۆ نەوەکانمان دروست دەکا ئەگە ئێمە خەمی نەوەکانمان بێ ئەبێ بەکارهێنانی ئەم دەرمانە سنووردار بکەین هەرچەند ئەمە ئەرک و واجباتی هاوڵاتیان نییە ئەم شتە بکەن ئەرک و واجباتی لایەنە بەرپرسیارەکانە دکتۆر بە دەرەجەیەک سەیدەڵانیەکان بە دەرەجە دوو لەگەڵ ئەوانەی کە دەرمانخانەکان بەڕێوە بن بەڵام بڵێ چی ئەمە کۆنترۆڵ نییە بە هیچ شێوەیەک یعنی زۆر ئاسایی ئەمە خۆم دکتۆرم بێوی خۆم بناسم چونتە سەیدەڵێ وتومە دەرمانی ئەنتیبایۆتیک ئەوم بەرێ وتێتی بۆ چیتە وتومە ئەمە بیکڕم یەکسەر تەواو مەوزوع هەر کڕینەکە هیچ شتێکی تر نییە نە ڕەچەتە نە بڵێ تەشخیص چییە بۆچی بەکارێنی ئەم شتە زۆر کێشەیە ڕاستە بەکاری ئێنم دوسێ ڕۆژ فەرقەکەم پێی بەڵام ئەو بەکتریای کە لە لەشی منایە پێم فەرقم کرد پێی دوای چەند مانگێک دروست دەبێتەوە لەوانەیە دوای چەند ساڵێک ئەمی سەنە چم عینەشە دووباراکەمەوە ئەمە جیل بە جیل دە ساڵ 15 ساڵی تر 20 ساڵی تر جیلی داهاتوو بۆ نمونە منەوەکانی من ئەولادەکانی خۆمان ئەو دەرمانە بەکارێن بۆ ئەوکردنەکەی کە من هەم بۆ وەختی خۆی پێی چاک نابێت بۆیە هەر بۆشە سێری مێژوو بکەین ئەزانین کە ئەم شتە ڕاستە دەلیلە لەسەروی کە ڕاستە ساڵ 1929 یەکەم دەرمانی دژەژیان کە زانایەکی سکۆتلندی بوو دۆزیەوە بریتی بوو لە پەنسلین مادەیەکی سروشتی بوو لە کەڕوو. لە کەڕوو دۆزیەوە ئەو دەرمانیان دەرکرد سریان کرد هەرچی هەوکردنی لەشی مرۆڤە پێی چارەسەرە بێ بۆ نمونە نەخۆشی تاعون کە جاران چارەسەری نەبوو چەنەها ملیۆن کەسی لە ئەوروپا کوشت بەو دەرمانە چارەسەر بوو تایفۆید گرانەتا حمەی ماڵتا هەمووی پێ چارەسەر بوو هەرچی هەوکردنە بەهۆی بەکتریاوە بوو بێت بە دەرمانی دژەژان بەو دەرمانە کە پێڵم پەنسلین مادێکی سروشتی و هەرزان بوو پێی چارەسەر بوو بەڵام ئەوەنە بە غەڵەت بەکار هات تەعاان ئەو وەختە ئەوانیش نیانەزانین چۆن تا بەحس کراو لە سەریوانە لە ئەنجامی چەند ساڵەی بە غەڵەت بەکارهێنانی ئەم دەرمانە دەرکەوت کە بەکتریاکان جیلی تازە دروستەکە جیناتی ئەگۆڕێ وا لە خۆیەکە بەو پەنسیلینە خوتکەی بێ پێویستەکە دەرمانی تر بەکاربێنی ئێستا شەریکاتەکان یعنی بۆ بە بزنسێکی گەورە مۆزوعی دەرمانی دژەژیان بۆ چونکە تەکنۆلۆژیای تایە ئەبێ چەند دەرمانی تێکەڵکەن مادەی تر بەکاربێن مادەی سناعی و مادەی سروشتی شت تێکەڵکەن تا ئەنتیبایۆتیکی تازە دروستکەن هەر سەردانی نەخۆشخانەی سوتاوەکە بکەینە سلێمانی لای خۆمان ئەزانین کە ئەوێ یەکێک لەو شوێنانی کە زۆرترین بەکتریای بەکتریای کوشندەی تایە بەکتریای تایە کە کە بەرگریکی زۆر بەهێزی پیا کردو بۆ ئەنتیباتیکەکان بۆ دژەژیانەکان دەرمان دژەژیانی تیا لەوێ ڤیاڵێکی بایی 70 هزارە بای 100 دلارە بەپێی دەرمانەکە طبعا ئەمانەش بۆ چکە جیلی تازێشتی تازەیە بەکارێن ساڵ بە ساڵ ئەمانەش وای لێ دێ کاریگەری نامێنێ. کاتە زۆر گرنگە بە وریاییەوە زۆر گرنگە ئەگەر هەوکردنێکمان هەبێ جاری وایە ڤایرۆسە بۆچی من چم دەرمانی دژەژیان بەکاربێنم ئەمە بێ لەو زەرەری کە باسمان کرد زەرەری تریشی هەیە بەکتریای سوودبەخشێ لە لەشی مرۆڤ لە ناو ڕیخۆڵەکان لە گەرومان لە بۆری هەناسە لەسەر پێست ئەم بەکتریانە هاوژیانی ئەژین لەگەڵمان سوودبەخشە بۆ لە مرۆڤ ئەو بەکتریای لەناو کۆڵۆنەژی جوڵەی کۆڵۆن ڕێکەخاتەوە قەبزی و سکچوون ڕێکەخات ئازاری ناو سک ڕێکەخات ئەگەر بێت و دەرمانی دژەژیان بەکار بێنم بۆ هەوکردنێک بۆ نمە کۆکەیەکم هەیە هۆکارەکەی ڤایرۆسە نە ڤایرۆسەکە پێی چاکە بێ لەم لاوە بەکتریا سوود بەخشەکانی لەشم پێ ئەمرێ زۆر کەسێ سکچوونێکی بێ فلاجی لەخوا پێی چاکە بێ بەکتریا سوود بەخشەکانی ڕیخۆڵەشی ناهێڵێ ڕیخۆڵەی تاقیمە بێت ئەو کاتە دوای ماوەیەک عاقبەتەکەی دەرەکەوێت پێچەکە سکی با ئەکا اینجا ئەچێتەوە بۆ دکتۆر دکتۆر لە کۆڵۆنتە یا لە بڕۆ نازۆر کەسێکی مشکلەکان قوڵە بێتەوە ئێ ناشزانێ خۆم نازانێ فلاجیلەکەی بەکارێناوە پێش چەند مانگێ بەکتریاکەی کوشتووە بەکتریا سوود بەخشەکە ئێستا دەرمانی تازە هاتووە لە بازار ئەمە شتێکی باشە پێڵێن پرۆبایۆتیک ئەمانە شتێکی باشە من هەم بۆ نەخۆشیە نووسم هەم نەخۆش یان نەسحەتیش یەکەم خۆی بیکڕێ بەردەوام جارجار بەکاری بێنی هیچ زەرەری نییە بۆ بەکتریا سوود بەخشە ئەو بەکتریا کە لە ماستە هەیە ماستە پەنیرە بەکتریای تایە بەکتریا سوود بەخشە بۆ ڕیخۆڵەکان باشە سپاس دەکەم دکتۆر ئەمڕۆ ماندوومان کرد نا بەعکسەوە زۆر سپاس زۆر بەخێر بن زۆر سپاس خۆشەویستان و ئازیزان لێرەدا بەرەو کۆتایی بەرنامەکە ئەڕۆین ئەوەی کە گوێبیستی بوون و بینیتان لە بەرنمەکەیان ئەوە بوو کە پزیشکەکە تیشک دەخاتەوە سەر ئەوەی کە ئەو دەرمانانەی کە بەکاری دێنین بە گشتی با لە ژێر ڕێنمایی پزیشکا بەکاری بێنین نەک لە خۆمانەوە بیکڕین تا تەندروستیمان تێک نەچێ بەڵکو تەندروستیمان بە تەندروستێکی باشەوە بمێنێتەوە هیوادارم بەرنامەکە وەکو خۆی قبوڵ کرابێ و ئێمەشتان وەکو خۆمان قبوڵ کردبێ تا بەرنمەیەکی تر و بابەتێکی تری تەندروستی لەگەڵتان نابمەوە هەمووتان لە ئارامیدا بەجێ دێڵم و خواتان لەگەڵ بێت.